1994 یەکەم جار کە من دەسم بووم بە قوتابی تەلەبەی تۆ بووم ئەو کاتە مامۆستای پیانۆ بووی لە باخچەی منداڵانی سلێمانی ئەو کاتە بە چ گڕوتینێک و کارێ ئەکرد و وانەتە وتەوە لەم کۆتایەشە چۆن بوو؟ وەڵاهی خۆی تر تەمەن هی نەبێت یعنی تر سکرابە بن ئەشیاکانمان بەڵام من قەت نەموتووە پیرم هەر بە گەنجی ئەمێنمەوانێ و بۆ ئەوەی خزمەت بکەم ئەو کاتی کە تۆ هاتی بۆ باخچەی ساوانی سلەیمانی من ساڵێک بوو کە لەوێ بووم ساڵێ بوو کە لەوێ بووم پیانۆمە ژەنی بەڵێ ڕاست دەکەیت ئیتر هەموو باش بووی چکە یەکێ بووی لە لە مناڵ لە مناڵانی چالاکیەکان لە کوڕا بە تایبەتی کوڕ چکە زۆر زەحمەتە کوڕ تۆ ڕاهێنانیان لەگەڵا بکەیت چکە ئەوەی کە خۆی ئەیکا هەر ئەوەیە یعنی بەڵام کچەکە هین یان لەنجەولاری هەیە تۆزێمان ئێمەش پێویستمان بەوانەوە بەڵام کوڕ ئەوەی نییە بەڵام تۆ سیانی تر بوون سیانی تر بوون زۆر باش یان جوڵەکانتان وەرەگرت ئەها زۆر کوڕ هەیە گوێ نایەتێ بەڵام هەیە زۆر جوڵەکان بە جوانی وەرەگرێ وەکو من وەریەگرت ئا بەو شێوەیە ئیتر بەڵێ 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 ئەزانم ئەزانم.